ثانی ئێمە خزبانی ئێمە تا ئێستا لە ژیانیانە نەیانتوانیوە $100 پێاکەن، $100 کەسابەت بکەن. ئێستا ئەم میلەتە فەقیری ئێمە لەکوێ بەتەمابێت؟ ئەم بەرپرسانە بە خێوان بکەن، ژیانیان خۆش بکەنەوە. تا هەمووتان نەزانن، حەزەکەم بیر لەو مەوزوعە بکەنەوە. هەرێمی کوردستان بەم هەموو پارەوە، بەم هەموو داهاتەوە، بەم هەموو نەوتەوە، بەم هەموو غازە سروشتی کامانە، ئەم هەموو سیاحەت، زراعەت، ئێوە خۆتان نەزانن منتخەیەر منتخی ئێمە یەک دنیا پێشتر پشتیان دەستەوە بە زراعەت بە تایبەتی دانەوێڵە و گەنم و جۆ و نیسک و نۆک و ئەو شتان ئێستا کەسێک هەیە لەم وڵاتە زراعەتشمانەوە، سیاحەتمان نییە، سناعەمان نییە. ئەم هەموو شتەمان هەیە کە چی سەیرەکەی خەڵکی وڵاتەکەمان $30 میلیارد زیاتر قەرزدارە بۆ لەبەری ئەوانەی وڵاتە بەڕێوە بن دیینازانن نایزانن. چون $4-5 میلیارد ساڵانەمان هەیە دێن هەر ئاوای ئێبەخشن و دابەشێکەوە زان اقتصادەوە جاوە چی هەست کەسێک لەێوەش بهێن مسێ بچین هەموومان بچین ببین بە سەرۆشی حکومەت پارەکەمان بنێ زانی دابەشکن و دابەشکنەوە چی عەقڵێکی پارە بێن و مانەن بێبخەن. بەس ئەو عەقڵەی کە ئەوە ئەم 5 ملیاری ساڵی باهی 100 ملیاری ئیشی پێوە کردا کوا